بۆ پەسەندکردنی دەستورێکی سیکۆلار بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان، کۆمیتەی ڕێخستنی کفری حزبی شیوعی کوردستان لە نێوەندی بازاری شارۆچکەدا کەمپینێکی واژووکۆکردنەوەی ڕاگەیاند. ئەمە وەکو کۆمیتەی ڕێخستنی کفری حزبی شیوعی کوردستان هەستاوین بە کۆکردنەوەی ئیمزا بۆ دەستورێکی سیکۆلار. دەستوری سیکۆلار بەڕاستی پێویستە هەرێمی کوردستان دەستورێکی هەبێ، دەستورەکەش دەستورێکی سیکۆلار بێ، هەموو چین و توێژەکان تایە مافی فەرامۆش نەکرێت، دەستورێک بێ، دەستورێک یانی چۆن بڵێیت پێکاتەی هەموو ئاین و ئانزاکان تایە جێ بێت و نەک بۆ تەینا ئاینیەکە بێ. هاوڵاتیانی شارۆچکەی کفری دەستورێکیان دەوێ کە مافەکانیان زامن بکا بۆیە پشتگیری لەو هەڵمەتەی کۆمیتەی ڕێخستنی کفری حزبی شیوعی کوردستان دەکەن. ئەم ڕۆژەش پێویستیمان بە دەستورێکە، مافی هەموو نەتەوەکان، مافی هەموو لایەنەکان، مافی ڕۆڵەی کورد بە باشی بچەسپێ لەو دەستورە. ئێمە پێمان باشە ئەو کەسەی کە پێی باشە ئیمزای کرد، یعنی بەلایەوە پاسانە. من یەکێکم لەو کەسانە ئەو دەستورە ئێوە ئیشی بۆکەن، ئیشێکی باشە و ئیشەڵا سەرکەوتوشە بێ. دەستورێ دامرێ هەموو شتەکان جیاواز بێانی هەر شتێک و بواری خۆی بێانی، دەستورێکی قانونی بێ، دەستورێکی ماوی مرۆڤ بێ، هەم دەستورەکان یعنی وەک تێکلاو یەکتری نەکرێ. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا.